ئەرکوو وەک ڕێزگرتن لە قوربانی و گیان فیدایی پێشمەرگە بەجلی سەربازیەوە لە پەیمانگا دەوام بکەن. ئەو کات خوێندکارانی ئەو پەیمانگایە قارەمانێتی هێزی پێشمەرگەیان بەجێی شانازی هەموو کوردناوبردو تەشیریان کردەوە. ئەو خەباتەی ئەوان دەیکەن پارێزگاریکردنە لە کۆی مرۆڤایەتی. پێشمەرگا پارێزەری وڵات، پێشمەرگا گیانفیدای کوردستان، پێشمەرگا ئەو ڕۆڵە قارەمانەیە کە لە پێناو خاک و نیشتیماندا سەنگەری خەبات چۆڵناکات و هەتا دێت ئەو سەنگەرانە لەلایەن پێشمەرگەوە قایمتر دەکرێت بۆ پارێزگاریکردن لەگەل و نیشتیمان. هەر بۆ بەرزڕاگرتنی ڕۆڵی پێشمەرگە و قارەمانێتیان، خوێندکارانی پەیمانگای کۆمپیوتەری ئەهلی کەرکووک بڕیاریاندا کە ڕۆژێک بۆ پۆشینی جلوبەرگی پێشمەرگا تەرخان بکەن. ئەمەش ئەو ڕاستیە دەسەلمێنێت کە هەمووان پێشمەرگە و پارێزەری خاکن. پێیامێک لێیەمەوە لەک مەک مامۆستان وەک تەلەبە پیانە لیمباب پێشکەون لە بەرەکانی جەنگا بجەنگن بۆ ئێمە. ئێمەیش لە داهاتووە کۆمەڵی تەلەبەی چاک ئاستی زانستی و تەکنۆلۆژیان بەرزەکەینەوە وەک مامۆسایەک تەلەبەکان ئاستیان بەرزەوەکەین بۆی لە داهاتووە ئامێری تەکنۆلۆژی دروست بکەن بۆی ڕۆحی پێشمەرگە بپارێز. هەستاین بە پۆشینی جلوبەرگی پیرۆزی پێشمەرگە کە بۆ هاوسۆزیەک و پشتیوانیەک بۆ برا پێشمەرگەکانمان لە سەنگەرەکانی پێشی پێشەوەی جەنگ. هەرچەندە دڵنیاین پێشمەرگە پشت ئەستورە و قایمە و هیچ کات توانای داعش توانای ئەوە نییە پێشمەرگە بشکێنێ، بەڵام ئێمە ئەمڕۆ سەلمێنین و هەموو کاتێکی سەلماندوومانە کە ئێمە ڕۆڵەی بە ئەمەک و بە وەفای ئەم خاکەین و ئامادەین هەموو کاتێک خوێنی خۆمان لەسەر ئەم خاکە بڕێژین. ئێمە وەکو کچی کوردین گشتمان وەفاداریەکە و پشانی پێشمەرگەیش قارەمانەکەین کە ئەوان دڵ و گیان و ڕوحی خۆیان بەخشیوە بۆ پاراستنی ئێمە و گەلی کوردستان و هەموو خاکەکەی کوردستانمانە. هەر لە ڕۆژی پۆشینی جلی پێشمەرگا وەک شەرەفی بەرخودان و قارەمانێتی چەندین سرود و چالاکی جۆراوجۆر نمایشکران و خوێندکاران بەڵێنیان دووپات کردەوە کە هەمیشە پشتیوانی هێزی پێشمەرگە و خاک و نیشتیمان بن. وەکو دڵسۆزیەک بۆ براکانمان هێزی پێشمەرگە کە لە بەرەکانی جەنگن، ئێمە بەباشمانزانی پۆشاکی جلی پێشمەرگە لەبەرکەین بۆ وەکو پشتگیریکردنی لەوان، وەکو دڵسۆزیمان بۆ ئەوان، هیوای سەرکەوتنیان بۆ خازم. ئەوانە هەمووی برای ئێمەن، باوکی ئێمەن، کەسی ئێمەن. وەکو پیرۆزیەک بۆ خوێنی شەهیدانی کورسان بەبێ جیاوازی لە کۆباشیەوە بۆ کۆبانی، هەستاین بە سازانی ئەم مەراسیمە پیرۆزە وەکو ڕۆژی پێشمەرگە ڕێکەوتی 8/12/2014. بەڕاستی ئەمڕۆ پێشمەرگە نەک بووەتە ڕەمزی کوردایەتی و ڕەمزی نەتەوەتی، بەڵکو بووەتە ڕەمزی مرۆڤایەتی. بەڵگەش بۆ ئەوە پێشمەرگە ئەمڕۆ لە بری هەموو جیهان شەڕی تیرۆر دەکات. پۆشینی جلی پێشمەرگە لەلایەن خوێندکارانەوە پشتیوانیەکە بۆ هێزەکانی پێشمەرگە، وەک خۆیان ئاماژەی بۆ دەکەن کە ناتوانن شان بە شانیان لە جەنگا بن، بەڵام بە دڵ و بە ڕوح لەگەڵیانن و بۆ دوژمنانی دەسەلمێنن کە هەمووان کوردستانین و پێشمەرگەن. بەناسەعید، کەناڵی ئاسمانی کەرکووک.